لە ئەحکامەکانی ڕۆژ و گرتن پرسیار، ئەگەر کەسێک بگاتە تەمەێک کە هۆشی لەدەستدابێت و عقلی گۆڕابێت تاکو و گەیشت بێتە ئاستی خەڕبووون ئایا ڕۆژوی لەسرە یان دەبێت کەفاارتت بدات. وڵام هەر کەسێک بگاتە ئاسی خفبوون و عقلی گۆڕابێت و هۆشی بەخۆی نەبێت ئەوە ڕۆژوو و نوێژی لەسەر لادەچێت وە کەفاارتیشی لەسەر نییە چونکە لەمەرجەکانی تەکریف درووسی عقڵە. پێغمبی خواصل الله و عليه و وسلمم فەرموویەتی قەڵم هەڵ گیراوە لەسەر سێکەست لەسەر خەوتو تاک و هەڵدەستێت و لەسەر منداڵ تاکو و بالغ دەبێت و لەسەر شێت تاک و عقل دەبێت ئەبوو داود دەڵێت عبن و جڕیج لە قاسمی کوڕی یزیدەوە لە عالەوە ڕزایخوای لبێت گێڕاوێتیەوە و عویش لە پێغمبەری خواوە کە خفبوونی بۆ زیاد کردووە لە کتێبی عون المعبوددا دەڵێت مەبست لە ئەلخف لە علخەرفەوە هاتووە، واتە تێکچوونی عقلل بەهۆی چوونە تەمەەنەوە و مە بەستێ ئەو کەسە بە تەمەەنە پیرەیە کە عقللی نەماوە بەهۆی تەمەەنەوە جا کەسی پیر ڕەنگە تووشی تێکەڵبوونێکی عقلی بێت ڕێگری لێ بکار ششتەکان لە یەکتر جییا بکاتەوە ئەوەش دەری دەکات لە ئەهلی تەکلیف و پێیناترێت شێتی. شایخبن ئەمین ڕحمەتی خویل ل بێت دەفەرمێت ڕۆژوو لە ڕووی ئەداکردن و جێبەجێکردنەوە واجب نابێت بەچەندمەرجێک نەبێت یەکەمیان عاقڵ و دژەکەی لە دەستانی عقلڵ چ بە شێتی بێت یان خەروووفی واتە پیربوون یاخت ڕووداوێک عقل و هەستی نهێشت بێت جا ئەمە هیچی لەسەر نییە بە هۆی لە دەستدانی عقلڵەوە و بەم پێیشت ئەو کەسە پیرەی کە گەیشت بێتە ئاسی خڕبووون ڕۆژ و کەفارەی نانپیدانی لەسەر نییە. شُنكَ عَقْلِي نيا والله أعلم